خوێندکارێکی دەرچووی پۆلی دوانزەی زانستیە کە پلەی یەکەمی بەدەستێناوە لەسەر ئاستی هەرێمی کوردستان. باوان عزیز خوێندکاری پۆلی دوانزەی زانستی خوێندنگەی شەهید جەبباری نمونەییە سەر بەرەخراوی منداڵپارێزی کوردستان. ئەو لە تاقیکردنەوەی کۆتایی ساڵتوانوێتی لەسەر ئاستی هەرێم پلەی یەکەم بەدەست بێنێت و خوازیاری ئەوەشە لە داهاتوودا لە پزیشکی گشتی وەربگیرێت و هاوکات هەر لە هەرێمی کوردستانیش زانکۆ تەواو بکات. خوێندکاری خوێندگەی شەهید جەبباری نمونەیی ئەم ساڵێکی بوون لە یەکەمەکانی هەرێمی کوردستان لە بەشی زانستی پۆلی دوانسێ. بۆ نمرەکەم حەوسەد بوو، واتە تێک ڕای نمرەکان دەکاتە سە لە سەد. لەخوا بەزیابێ ساڵانی پێشوش نمرەکان نمری زۆر باش بوون، بەڵامی تر ئەم ساڵتوانیمە لە ساڵانی پێشووتر نمرەیەکی باشتر بەدەست بێن. حەز دەکەم لە پزیشکی گشتی بخوێنم، لێژ بەمان شێوە خۆم ماندوو بکەم و ئامانجی تریشم هەبێت لەوسەرەوە سەرکەوتنی باشتر بەدەست بێن. دا 8 سەعات بۆ 9 سەعات سعی بکەم لە کاتی ئیزنەکەی و لە کاتی امتحاناتیشە. دایکی باوان باز لەوە دەکات کە کوڕەکەی هەمیشە بە خۆشەویستیەوە ڕۆژانەوانەکانی خوێندووە و سوپاسی مامۆستایانی خوێندنگەکەش دەکات کە بەردەوام پشتیوانی باوان بوون. ئێمەوانەی پێمان کراوە هەنماندا و یارمەتیمانداوە کەشێکی هودوئی هەبێ، بەس لە ئەوڵۆ تاخیر خۆی توانێتی ئەو دەرەجە بەدەست بێنێ. سوپاسیەکەم و شانازی پێواکەم. بەرمەمنونم لە مەکتەبی شەهید جەبار بە تایبەتی سد ئەبین و سپرشن کە زۆر پاڵشتی باوانیان کردووە. ئەمجاهی هەموو مامۆساکان ئوستافەکەیان. بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانیش ڕایگەیاند لەسەر ئاستی هەرێمی کوردستان پەروەردەکەیان لە سەدا 50 خوێندکارەکانیان پلەی یەکەم و دووەم و سێهەمیان بەدەستهێناوە. بە گشتی 28686 قوتابی خوێندکارمان هەیە بە زانستی وێژی پیشەکانەوە و لە 660 هۆڵا بوون. پێشتریش کە ئیمتحاناتمان دەست پێ بکا بەڕێستان ئامادە بوون و ئەلەم قوتابی خوێندکارانە لەسەر ئاستی هەرێم یەکەم و دووەم و سێهەم 26 قوتابی خوێندکاریان سلێمانی کاکاتە لە 150 ڕێژەکە. لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی لە هەرێمی کوردستان 52 خوێندکاری دوانزەی ئامادەیی پلەی یەکەم و دووهەم و سێهەمیان بەدەستهێناوە کە لەو ڕێژەیە 26 خوێندکاریان خوێندکاری سنووری بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانین. بەوتەی شارەزایانی بواری پەروەردەش سلێمانی ئەمساڵ پێشەنگ بووە لە ڕێژەی دەرچوونی خوێندکاران. هێمن کەمال، کورسات نیوز، سلێمانی.